نسرین خانم بۆ سعدیە خانم کاکە ماشەڵا بۆ نسرین خانم بۆ سعدیە خانم تایبەت مەڵیەوە ماشەڵا بژی. خۆشەویست تایبەت بۆ چاوەکان هیوای عەبدی مەڵیاوێ تکاکەین شاباش بەلای منەوە مەیکەن دەستان خۆش بێ با نەسم بێ سپاس دەکەین ئەندامانی کۆڕی مسرا تایبەت بۆ بەخێرهاتن لە کاکە داریشی نەجێ بەخێر بێی کاکە ناسر بەخێر بێی کاکە بەختیار بەخێر بێن سەر سەر و سەر چاو بەخێر بێن. دەی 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 هەورامی بەشار. کوردستان فیلم کاکە سەربەرز بۆ بەخێرهاتن لە کاکە ناسر کاکە داریش نەجێ کاکە داریش بەدار و کاکە بەختیار ئەمە بەخێر بێن سەر چاو. هەورامی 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 بەشار. کاکە سامان جەلیلی بۆ خانمی ناردووە تایبەت مەڵیەوە کاکە سامان جەلیلی بۆ خانمی خۆی. شرکەتی یاراسازان بۆ کاکە شاو برای ساوا کاکە شارام بۆ کاکە شاو برای ساوای ناردووە تایبەت ماشەڵا مەڵیەوە کاکە شارام. دەی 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 بەشان بەشان هەی ماشەڵا ئاسە دەی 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 دەی. کاکە بێنام بۆ دڵنیا خانم مامۆستای ناردووە تایبەت مەڵیەوە ماشەڵا کاکە بێنام. بژی بژی هەی وەخەی دەی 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 بەشان. کاکە شابۆ لەوانەی کۆڕی مسخا مامۆستا فەرشاد منی خۆ مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری دەکەین بۆ کاکە شاب بەخێر بێی سەر هەردوو چاو بەخێر بێی کاکە شاب. کاکە هیوای ئەمینی پەنج بەرگازاری تایبەت بۆ چاوەکان شاوەی باسامی خۆشەویستە ساچە مەڕیا بێ کاکە هیوا ئەمینی پەنج بەرگەزاری بژی ماشەڵا. کاکە شاب بۆ کاکە شاوی باسامی برای ساوای ناردووە تایبەت مەڵیەوە ماشەڵا کاکە شاب بۆ کاکە شاوی باسامی برای ساوا کاکە شاب بۆ کاکە هیوا و کاکە شەهرام تایبەتی کاکە شاب بۆ کاکە هیوا بۆ کاکە شەهرام کاکە شاب بۆ کاکە جەمال و کاکە شێرکۆ بنەماڵەکەیشیان تایبەت مەڵیەوە ماشەڵا بژی کاکە شاب. دەی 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 هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەنارە بادەکی نییە هەنگری ماشە نەیریە یا لە دل دیارە هەنار مەزەینونیە یا لە دل دیارە هەنار مەزەینونیە. مامۆستا فەرشاد ئەمینی خۆم مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری دەکەم بۆ بژی شاو گیان بژی. کاکە شاو بۆ مامۆستا بێنامی قەنبەری مامۆستا فەرشاد ئەمینی تەشەکوری تایبەت الله الله أكبر. دەی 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 دەی. ئەوەسا. هەلە هەلە. بژی بژی هەی وەک هەی وەک هەی وەک هەی. کاکە داریوشی نجێ کاکە داریوش فیلمبەردار بۆ مامۆستا فەرشاد ئەمین خۆ مامۆستا بەیان بژی. قەنبەری بۆ ئەندامانی کوردستان فیلم کاکە سەربەرز و کاکە شەهرام تەشەکوریان دەکەم بۆ کاکە داریوش و فیلمبەردار بۆ کاکە داریوش و نجێ کاکە شاو ڕێساوە بۆ جەماعەت الفرقێ کاکە شاو ڕێساوە بۆ چۆپی جەماعەت لەلایەنی کاکە هیوا ئەمینی بۆ چاوەکان کاکە شاوی باسامی ئەزار جەماڵی بێ. کاکە هیوا ئەمینی بۆ شاران پیری. هیوا ئەمینی بۆ شیرکۆ حەدی خۆشەویست مەڵیاو بێ. بۆ جەمال مەحمودی سوپاس دەکەین چامانە هیوا ئەمینی. هەنارە دەرکی نییە هەنگوی نەشانەی نییە هەنارە دەرکی نییە هەنگوی نەشانەی نییە یا لە دور دیارە ئەرمەزەینۆنیە یا لە دور دیارە وڵا هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەناری بەبی پاشا هەناری بەبی پاشا بەشکم یارم دەرکێ باتر بیکەم تەماشا بەشکم یارم دەرکێ ژنە باتر بیکەم تەماشا. کاکە شادمان ڕەفیق و سەمای فێسەڵێ کاکە شادمان هاوڕێی ساوا بۆ پیرۆزبایی لە بووک و ساوا بژی کاکە کاکە شادمان. هیوای ئەمینی پەنج بەرگازاری بۆ چاوەکان کاک شابی لوتفی ئەزار جەماڵیاو بێ. ساوا بۆ تەواو میوانەکان ساوا بۆ شەماڵ پرتێ ساوا بۆ ئەوەی شایە بۆ شارە کاکە شاپور بۆ نیمی ئاسیا و بۆ چاوان خانم تایبەت مەریەمە شەما کاکە تایبەت لانی بۆ ڕۆزخان تایبەت بۆ کەناڵەکەی هەرسین لەلایەن خۆم بۆ ئاسمانەکەی هەرسین کورە بۆ کەناڵەکەی هەرسین کورە سڵاو لە هەرسین بۆ باڵە بۆ پەیمان. ساوا کاکە شادمان بۆ ساوا ساوا بۆ کاکە شادمان کاکە شاد بۆ کاکە هیوا بۆ کاکە هیوا تایبەت مەریەمە ماشەڵا کاکە شاب. برایزەکان عێراق هەڵوەسکن بەسەر چاو سڵاو بۆ کەناڵەکەی هەرسین سڵاو بۆ کەناڵ هەڵسین کورە سڵاوی لێ بژی بژی پەیمان. شل دور بانگەکە شێوەی لە مانگەکە شل دور بانگەکە شێوەی لە مانگەکە گەرمەی پێنەدە ماڵم وێران نەگە گەرمەی پێنەدە ماڵم وێران نەگە ماڵم وێران ئەکا. کاکە مەهیاری عەباسی بۆ ئەوانەی کوردستان بۆ خۆم خۆشم تایبەت بۆ کاکە مەهیاری عەباسی لە ڕێ شێرێنە بەتاڵی تایبەت چاوەکانی باشەکەن بۆ کاکە مەهیار کاکە مەهیاری عەباسی بۆ مامۆستا بەشارەبی خۆم مامۆستا بێنامی خەنبەری مامۆستا بێنامی. کاکە هیوای ئەمینی تایبەت بۆ شرکەتی دیارا سازان بۆ بنەماڵەی پیری ئەزار جەماڵیاو بێ. هەی وەک هەی وەک هەی وەک هەی دەی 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 بەشان چاوانە شاو برای زاوا. کاکە مادی تایبەت بۆ فەرشە دەمێنی ئەوسە بێنم کە بەری ئەوسە خەبات مامۆستا شێرە دەی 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 جا بڕوا ئەو سەوزێ وای شەلێ مێلوسێ دەی بڕوا ئەو سەوزێ وای شەلێ مێلوسێ لێژی دەستکاری بۆ کارخانەی ڕووسێ بۆ یەژی دەستکاری چێ لە دووری بانگەکە شێوەی لە مانگەکە گەرمێنمان پێ نەدا ماڵم وێران نەگە ماڵم وێران نەگە بەدە بەدە. کاکە شادمان شاهۆ. کاکە شادمان بۆ خێزانی خۆی بۆ خوشکە بەڕێزەکەی بۆ ڕۆنیاخانی عەزیزی ناردۆ تایبەت مەریەمە ماشەڵا کاکە شادمانێ. سڵاو لە کاکە شادمان. بووک و زاوا بێن بۆ چۆپی، بووک و زاوا بێن بۆ چۆپی، لە گەڕیان بۆ بووک و زاوا، گەڕیان بۆ. دەی فرەم کێش نازڵ نەیاوام بێ تۆ، فرەم کێش نازڵ نەیاوام بێ تۆ، خەمگێڵانە و لامی دووبارە جێنۆ، خەمگێڵانە و لامی دووبارە جێنۆ. دڵەکەم لای لای هیوا گیانی لای لای، من نەرچۆم هێنی جەدارە و دنیای، من نەرچۆم هێنی جەدارە و دنیای. سامان چاوشین تایبەت بۆ مامۆستا پرشان ئەمری ئەم گۆرانیە پێشکەشە بە سامان چاوشین و تاقانە سام کوڕی بژی. ئاغا حسام سەعیدی تایبەت گۆرانی ناسکە گیانی لای تایبەتە بۆ ماسا خانم پێشکەشی بێ پێشکەشی بێ بژی. بۆ بنەماڵەی بکوژاوە. ستۆپ لەلایەن کاکە شادمان هاوڕێی زاوا پێنج گەڵازاری بۆ پیرۆزبایی لە بوکی ساما، خوشبەختی بوکی ساما، بۆ کوت و شواڵەکەی ساما، بۆ تیپەکەی ساما، ئەڵێ بۆ ئیمشەوی ساما، بۆ خودی ساما، بۆ شەخسی ساما، ماشەڵا کاکە شادمان بۆ ساما، کاکە شادمان بۆ ساما. دەی ئەرهۆ گەلاوێژ وەی وەی ژینمەی جڕایاوێ، ئەرهۆ گەلاوێژ وەی وەی ژینمەی جڕایاوێ، جا لاشەمی بەبێ ڕۆح یانی مدرانی بپاوێ، لاشەمی بەبێ ڕۆح گەلێ مدرانی بپاوێ. سامان چاشین بۆ پیرۆزبایی لە بوکی ساما، بۆ مهندس شاوی باسامی، بۆ نەسرین خانم تایبەت مەریەمە. سامان چاوشین بۆ سێرەکەی خۆی، بۆ شابانەکەی، بۆ تاکەگوڵەکەی، بۆ خەزەڵ خانم، بۆ تاقانەسام کوڕیشی تایبەت مەریەمە. لەلای خۆمە تایبەت بۆ کاکە سامان، بۆ سامان چاوشین، بۆ تاقانەسام، هەروەها بۆ خەزەڵ خانم خێزانی کاکە سامان. بژی بژی ئەی ماشەڵا بژی. دەی گەلامێژێکێ گیان بەراماجێکۆ، دەی گەلاوێژێکێ گیان بەراماجێکۆ، چاقوا و هەخۆ منێ گەلێ بسانۆ جێتۆ، یارۆ گەلایە وێش ڕەگیانی چینمەی جڕایاوێ، لاشەمی بەبێ ڕۆح گەلێ مدرانی بەپایاوێ. کاکە عەلی پیری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، کاکە عەلی پیری و خانمی بۆ بوکی ساوا، کاکە مهدی بۆ ئەندامانی کۆڕی موسیقا، بۆ مامۆستا فەرشاد ئەمینی تەشەکوری لەگەڵ بۆ کاکە مهدی لەلایەن کاکە حەمەڕەشی ئەرسینی، کاکە حەمەڕەشی ئەسکەندەری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، چاوەکان بوکی ساوا لەلایەن بنەماڵەی کاکە ستەک ئەحمەدی هویا پێنج گەڵازاری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، بنەماڵەی کاکە ستەک ئەحمەدی هویا بۆ پیرۆزبایی لە بوکی ساوا پێنج گەڵازاری. کاکە مسلم لە خرۆسۆ تایبەت بۆ خانمی خۆی، کاکە مسلم خرۆسەیی بۆ خانمی خۆی ناردووە، مەشروبە مەریەمە. جایزە جەماعەت هەڵپەڕکێ بە نەزمێکی جوان و شادی کەنەوە بۆ کوزاوا دەستان خۆش بێ ئەسە مامۆستا بێنام بژی. کاکە سۆران بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، کاکە سۆران بۆ بوکی ساوا، کاکە سۆران بۆ چاوەکان ساوای ناردووە تایبەت مەریەمە ماشەڵا لەلایەن کاکە مێدی بە نامانی کوڕ مسخە مامۆستا فەرشاد ئەمینی خۆم مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری لەکەین بۆ کاکە مهدی بەڕێز کاکە سامرانی سەرویە بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، کاکە سامرانی سەرویە بۆ پیرۆزبایی لە بوکی ساوا تایبەت مەریەمە ماشەڵا لەلایەن کاکە سام سەعیدی بۆ چاوەکانی کاکە بێزاری عەزیزی ڕانندەی کۆڕی مسخە، کاکە بێزار عەزیزی بۆ کاکە سام سەعیدی منیش تایبەت بۆ کاکە سام سەعیدی سڵاو لە چاوەکانی سام سەعیدی. بژی حسام گیان بژی ئەی ماشەڵا. دەی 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 بەشان هۆ هەڵا هەڵا چاوان هیوای زاوا بۆ سامان چاوشین بژی. کاکە مێدی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە مێدی بەلایان کاک هێرش بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە هێرش بۆ بکوی ساوا کاکە هێرش بۆ بکوی ساوا دنیا خانم بۆ پیرۆزبایی لە بکوی ساوا دنیا خانم کاکە ڕۆستەم زەمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا تایبەت مەریاوە لەلایەن کاکە فەرشید بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە فەرشید بۆ بکوی ساوا کاکە فەرشید بۆ بکوی ساوا جان خانم زمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا جان خانم زمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا جان خانم زمانی بۆ بکوی ساوا کاکە فەرشید بۆ خوشکە بەڕێزەکانی خۆی کاکە فەرشید بۆ خوشکانی خۆی.